خۆتان بینن یانی لەم فترەیە دیاردەی ڕاوکردن لە گەرمیان زۆر ڕوو لە زیاد بوونە. پۆلیسی دارستانیش خۆتان نەزان بەبنی ئەم قەیرانت دارایی و کەمی سوتەمەنی و کەمی ئالیاتەوە وەکو پێویست ناتوان ئەرکەکانیان بینکەن. هەستان بەدابینکردنی دوو ماتۆرسکی لەگەڵ بڕی 2000 لیتر بانزین و کڕینی تایە بۆ سیارەکانیان، چکە هەم لە ڕووی مەسرف و هینەوە ئاساترە سوتەمەنی و ئاسانترە و بە ئاسانی توان بگەنە سەر ئەو شوێنانەی کە ڕاوی تیاکرێ و بە بەردوامیش هاوکاریانە بین نەک هەر ئەمە هاوکاری تریشانەکە ئینشاءڵا. من زۆر سپاسی کاکشە حەسەنەکەم ئەلەم فترا کە ئەم وەزعی دارایی تەسیری لە ئیش و کارەکانمان کردووە و بەڕێز کاکشە حەسەن هەڵساوە بە دابینکردنی 2000 لیتر بنزین بۆ سیارەکانمان و دوو ماتۆر بۆ ئەوەی کەوایمە ئەرکەکانی پێجێوەجێکەین کە تایە بۆ سیارەکەمان کە ئینشاءڵا وەعدی چتی باشتریشی دا کەشتمان بۆ بکە کە ئێمە نەتوانین کە ئیشەکانمان ڕانەپەڕێنین، کە بتوانین ئیشەکانمان بە جوانی ڕاپەڕێنین و ئەرکەکانمان جێبەجێ بکەین و ئێمە لە کەناڵەکانتانەوە زۆر زۆر سپاسی کاکشە حەسەنەکەین. هیوادارین نمونەی زۆر بێ بۆ ئەو کەسانەی کە بتوانن کە هاوکاریمان بکەن لەم قەیرانە دارایی کە بەرۆکمانی کردووە.